من کۆمەڵی ئیسلامی کوردستانم، خاوەن خەرمانی سەروەری و داستانم. لە درێژەی بانگەشە بۆ سەرخستنی لیستی 194 ی کۆمەڵی ئیسلامی کوردستان و لە هەفتەی کۆتایی بانگەشەدا، مەڵبەندی سۆرانی کۆمەڵی ئیسلامی هەڵمەتی سەرخستنی لیستی کۆمەڵی ئیسلامی چڕ کردۆتەوە. بۆ ئەم مەبەستە ژمارەیەک لە کادیرانی سنووری مەڵبەند بە یاوەری مەڕوان گەڵاڵی کاندیدی ژمارە دووی لیستی 194 ی کۆمەڵی ئیسلامی سەردانی بازاڕی شاری سۆرانیان کرد و کاندیدانی کۆمەڵی ئیسلامیان بە هاوڵاتیان ناساند. بەناوی خوای بەخشندەی میهرەبان. دیارە ئێمە وەکو مەڵبەندی هەشتی سۆرانی کۆمەڵی ئیسلامی لە کۆتا هەفتەی بانگەشەی هەڵبژاردن بۆ پەرلەمانی کوردستان لیستی کۆمەڵی ئیسلامی ژمارە 194 وەکو لە پلانی مەڵبەندا هاتووە کە سەردانی بازاڕ دوکان بە دوکان ماڵ بە ماڵەکان هەڵمەتەکەمان چڕتر کردوتەوە بە هیوایەک کە بتوانین زۆرترین دەنگ دەرببینین لەم ماوەیەدا و پەیامی لیستی کۆمەڵی ئیسلامی پەیامی کاندیدەکانمان بگەینین بە زۆرترین دانیشتوانی سنووری مەڵبەندی ئێمە کە ئەوڕۆ پلانەکەمان تایبەت بوو بە ناو قەزای سۆران و ناو بازاڕ. خۆی دەبێ هاوڵاتی لەسەر ئەساسی خزمەتگوزاری دەنگ بداتن، یانی ئەو دوو حزبەی کە ئەمڕۆکە بانگەشە دەکەن تەماشە دەکەم زیاتر بانگەشەی ئەوە دەکەن کە خزمەتتان دەکەین و کە هەلی کارتان، بەڵام 27 ساڵە لە کوێن دەرێ بوون؟ خۆ هەموو سەرۆت و سامانی ئەو وڵاتە لە بەردەستی واندا بووە، ئەگەر لە خیلالی 27 ساڵ کە لەو پەڕی پارە زۆریدا نەیانتوانیبێ ئەوە بکەن، ئێستانەکەش ناتوانن وەفادار بن بە ئەو بەڵێنانەی کە بە خەڵکی هەرێمی کوردستانی دەدەن، بۆیە خوازیارم خەڵک بڕیاری چارەنووسسازی خۆی بداتن و متمانە بە کۆمەڵی ئیسلامی بکاتن و بە لیستەکەی کۆمەڵی ئیسلامی بکاتن. پێشوازی گەرمی هاوڵاتیان لە لیستی کۆمەڵ و کاندیدانی، دەگەڕێتەوە بۆ بوێری و لەبەرەی خەڵکدا بوونی ئەم حیزبە، بۆیە کۆمەڵ ئێستا بووەتە جێگەی ئومێدی هاوڵاتیان. خەڵکەکە زۆر بە گەرموگڕی پێشوازی لێکردین، لەبەرئەوەی لە ڕابردوو هەموو ئەندام پەرلەمانەکانمان لە ئۆفیسەکانیان و لە ماڵەوە و لە شوێنی کاریان لە پەرلەمان دەرگایان لەسەر پشت بووە بۆ خەڵک و هەروەها هاوکاری خەڵکیان کردووە و هەردەم لە پشتی خەڵک بووینە و هەروا دژی ئەو یاسایانەش بووینە کە زوڵم و ستەمی لە خەڵک کردووە وەک پاشەکەوتی مووچە و هەروا وەزیرەکەشمان تاکە وەزیرە کە لە نێو حکوومەتی هەرێمی کوردستان ناوبانگێکی باشی هەبوو. سوپاس بۆ خوا ئەمڕۆ لە باژێڕی سۆران خەڵک ئیستابێکی زۆر باشی هەبوو بۆ کاندیدانی کۆمەڵی ئیسلامی. ئەمەش بۆ ئەوە دەگەڕێتەوە کە لە ڕابردوودا بەڕاستی شوێن پەنجەیان دیارە و هەم کادیرانی کۆمەڵی ئیسلامی و هەم ئەندام پەرلەمانەکانی کە توانیویتیان بە شەش ئەندام پەرلەمان بەڕاستی کارێکی زۆر بکەن. کۆمەڵی ئیسلامی کوردستان بە لیستی ژمارە 194 بەشدارە لە هەڵبژاردنی پەرلەمانی کوردستان، داواش لە هاوڵاتیان دەکات دەنگ و متمانەی خۆیان بە کاندیدانی لیستەکەی بدەن بۆ ئەوەی وەک هەمیشە شەڕی بەدەستهێنانی مافەکانیان بکەن نەک وەکو کەسانی دیکە ببنە بار بەسەر خاک و هاوڵاتیانی هەرێمی کوردستانەوە. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، قەزای سۆران.